ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕۆژی 12ی ئایاری داهاتووی وەک ڕۆژی بەڕێوەچوونی هەڵبژاردنی پەرلەمان پەسەند کرد. بە مەرجێک حکومەت پابەندی جێبەجێکردنی بڕیارێکی ئەشغاڵی بێ، بە گوێرە یەکێک لە خاڵەکانی ئەو بڕیارە هەر پارتێکی سیاسی هێزی چەکدارییە بێ مافی بەشداریکردنی نابێت لە هەڵبژاردندا، کە هێنێن دەقی ئەو خاڵانەی کە لە بڕیارەکەدا بۆ سازانی هەڵبژاردن دیاریکراوە وەکو خۆی بڵاوە کاتەوە. بڕیاری ئەنجومەنی نوێنەران بۆ بەڕێوەچوونی هەڵبژاردن: یەکەم، فەراهەمکردنی ژینگەیەکی ئارام بۆ بەڕێوەچوونی هەڵبژاردن. دووەم، گەڕاندنەوەی ئاوارەکان بۆ ناوچەکانیان. سێیەم، دەنگدان لە هەموو ناوچەکان بە شێوەی ئەلیکترۆنی بێت. چوارەم، ئەو پارتانەی بەشداری هەڵبژاردن دەکەن نابێ باڵی سەربازیان هەبێت. پێنجەم، قەدەغەکردنی چەک لە ماوەی بانگەشەی هەڵبژاردنەوە تاوەکو ڕۆژی دەنگدان جگە لە دامەزراوە ئەمنیە فەرمیە تایبەتمەندەکانی وەزارەتی بەرگری و ناوخۆ. شەشەم، زیادکردنی ژمارەی چاودێرانی ناوخۆیی و نێودەوڵەتی و دامەزراوەکانی کۆمەلگەی مەدەنی و نەتەوە یەکگرتوەکان بۆ گرتنەبەری ڕێوشوێنی پێویست بۆ زامنکردنی بەشداریکی فراوان لە هەڵبژاردنێکی ئازاد و خاوێندا. حەوتەم، گەرانتیکردنی بەشداری هەموو هاوڵاتیان لە هەڵبژاردنەکاندا لە ڕێگەی دانانی سندوق بۆ ئاوارەکان لەو پارێزگایانەی کە ئاوارەبوونی ناوخۆییان هەیە. هەشتەم، ئەنجومەنی نوێنەران لە ڕێگەی لیژنەکانیەوە چاودێری جێبەجێکردنی ئەو پابەندبوونانە دەکات کە دیاریکراوە لەو بارەیەوە ڕاپۆرت پێشکەشی سەرۆکایەتی ئەنجومەن دەکات.